هەوڵەکان بۆ بەدامەزراوەیی کردنی هێزەکانی پێشمەرگەی کوردستان چرتر دەبێتەوە. بە پێی بڕیاری ژمارە 19 پەرلەمانی کوردستانیش بێت، هەموو هێزە حیزبیەکان بە تایبەتی هێزی هەفتای سەربێ یەکێتی و هەشتای پارتی ئەبێت لە ماوەی 6 مانگ یەک بخرێنەوە. بخرێنە ژێر چەتری وەزارەتی پێشمەرگا لەلایەن وەزارەت بەرپرسەکان دیاری بکرێن. ئەندامێکی سەرکردایەتی یەکێتیش دەڵێت پێویستە هەموو لایەنەکان هاوکار بن لە یەخستنەوە هێزەکانی پێشمەرگا بۆ ئەوەی کۆتایی بە هێزی حیزبی بهێندرێت. دەشڵێت ئەگەر هەر لایەنێک بۆ هۆی دروستکردنی کۆسپ لە جێبەجێکردنی ئەو بڕیارە ئەرچی نیشتیمانی سەرشانی جێبەجێ نەکردووە. هەموو لایەنەکان هاوکار بن لە یەکخستنەوەی، لەوەی چیتر هیچ هێزێک نەمێنێ بەناوی یەکێتی، بەناوی پارتی، و تەنانەت لەوەش زیاتر پێویستە حزبەکانی تریش بە یەکێتی و پارتیشتەوە ئەو دیاردەی چەکداریان نەمێنێتن، و هەر لایەنێکیش ڕێگری بکات لە تێکەڵکردنەوەی هێزەکان و ئەرچێکی نیشتیمانی جێبەجێ ناکات. چەندین ساڵە یەکێتی و پارتی کە خاوەنی هێزی چەکدارن بەڵێنی بە دامەزراوەیی کردنی هێزی پێشمەرگە دەدەن، بەڵام نەتواندراوە بە تەواوی پێشمەرگە یەک بخرێت. ئەندامێکی سەرکردایەتی پارتیش لەگەڵ ئەوەی پێی وایە یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە لە ئێستادا ئاسان نییە، چونکە هێزەکانی پێشمەرگە لە شەڕن، بەڵام پێشی وایە ئەوە ناکرێت بکرێتە بیان و بۆ یەخستنەوەی هێزەکانی پێشمەرگە. خۆی بڕیارەی گرنگە و ئەبێ ئەو بڕیارەش جێبەجێ بیتن بۆی لەشکرێکی بەهێز و لە سەبنەمایەکی سەربازی دروست ئەو لەشکرە دروست بکەین، و لە هەمان کاتتەشدا بۆ ئەوی ئەو پشتگیری نێودەوڵەتی کە بۆ هێزی پێشمەرگە لە کوردستان هەیە، و هەمیش بۆ یەکلاکردنەوە و چارەسەرکردنی گرفتەکانمان لەگەڵ بەغدا بە پێی دەستوور کەمانی کوردستان جێبەجێ بکری و بە یەک لەشکری سەردەمیانە و لەشکرێکی بەهێز دروست بکرێت. بەڵام حەقت لە ناو شەڕیشدا ڕەنگە کارەکی ئاسان نەبیتن، بەڵام نابی بیتە هۆکاری ئەوەش کە ئەو لەشکرە یەک نەکرێتەوە. هەڵگورد حیکمەت بەڕێوەی ڕاگەاندن و هۆشیاری لە وەزارەتی پێشمەرگە ڕایدەگەنێت لە کابینەکانی پێشووترەوە پرۆژەیەک هەبووە بۆ بەدامەزراوەیی کردنی پێشمەرگە کە سەدا 50شان لێ جێبەجێ کردووە. لە ئێستاشدا پلانێکی تۆکمەیان داناوە بۆ یەخستنەوەی سەرجەم هێزەکان بە تایبەتی 70 و 80 کە لەو ماوەی بۆیان دیاری کراوە. ساڵانی ڕابردووە ئێمە توانیمانە نیوەی دەتوانم بڵێم نیوەی ئەو پرۆسەیە کە دەستمان پێکردووە جێبەجێ بکەین، چواردە لیوامان تێکەڵ کردووە و یەکمان خستووە، ڕێکمان خستووە دیوانی وەزارەتە. لە ئێستایش ئەو هێزانەی ترکە ماون بە تاکیدی ئیشی لەسەر ئەکرێ و هەوڵە دەین لەو ماوە زەمەنی کە سەرۆکایەتی هەرێم دیاری کردووە جێبەجێ بکرێت. پرسی بەدامەزراوەیی کردنی هێزەکانی پێشمەرگە هاوکاتە لەگەڵ ئەو شەڕ و پێکدادانەی لە چەند ناوچەوە لەلایەن چەکدارانی داعش ڕوبەڕووی هەرێم بووەتەوە. هەوڵەکان بۆ بەدامەزراوەیی کردنی هێزی پێشمەرگە دەستی پێکردووە. بە جۆرێک لە چەند ڕۆژی ڕابردوو مەسعود بارزانی فەرماندەی هێزە چەکدارەکان وەزیری پێشمەرگەی دەستکراوە و سەرپشک کردووە بۆ پێکهێنانی هێزێکی نیشتیمانی و ڕێکخستنەوەی هێزی پێشمەرگە بە شێوەیەکی پرۆفیشنال و پەرلەمانی کوردستانیش بڕیاری ژمارە 19 دەرکردووە و 6 مانگیشی دیاری کردووە بۆ یەخستنەوەی سەرجەم هێزەکان. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.